بێگومان ئێمە ڕۆژانە ئەو بابەتە گرنگانەی کە پەیوەستن بە ژینگە، پەیوەستن بە لایەنی تەندروستی مرۆڤ، پەیوەستن بەوەی کە چۆن ئێمە هۆشیاریمان هەبێ لەسەر ئەوەی کە ڕۆژانە بەرکەوتنمان هەبێ لەگەڵ ئەو بەشانەی تری کە ڕۆژانە ئێمە کاریان لەگەڵا ئەکەین و ئەوانەی کە ئێستا گفتوگۆیەکی زۆرن لە جیهانا بەتایبەتی بتوانن کۆنفرانسی لەسەر بەسن و لە هەمان کاتیشا لە ڕێگەی کۆمەڵێک کۆمپانیایەک و لە کۆم ڕێکخراوی تایبەت کە کۆمەڵێ داتا ئەخەنە ڕوو، ئەم داتایانە وا لە ئێمە ئەکا کە ئێمە هۆشیار کاتەوە. باسی پاسکیل سواریت کرد، بێگومان پاسکیل سواری هەر لە کۆنەوە زۆر گرنگی و تایبەتمەندی هەبووە لە جیهانا و لە زۆربەی وڵاتەکانا وەکوو کەلتوور بەکاریان هێناوە، یانی لە نەوە بۆ نەوە ماوەتەوە توانیویانە پاسکیل سواری بە شێوەیەک هەم وەکوو وەرزشێک هەم وەکوو کاری ڕۆژانەشی پێ ئەنجام بەن. لە هەمان کاتا ئێمە ئەمڕۆ کۆمەڵێ داتامان بۆ ئامادە کردوون کە بتوانین لە ڕێگەی ئەو داتانەوە لە کۆمەڵێ وڵات چۆن گرنگیان بە پاسکیل سوارییەوە چۆن ئاسانکاریان کردووە بۆی کە بتوانن خەڵکانێکی زۆر پاسکیل بەکاربێنن بۆ کار و پیشەی ڕۆژانەی خۆیان و لە زۆربەی جیهانا ئەزانین کە لە جیهانا بە زۆری پاسکیل سواری بە شێوەیەکی باش ڕێکە پێدراوە هەم بۆ کەسانەی کە لە ناوخۆی شارەکان و وڵاتەکانن و هەم بۆ کەسانەی کە گەشتیارن ئەیانەوێ بە پاسکیل گەشت بکەن. من بە گوێرەی کەناڵی سی ئێن ئێن ئەم شارانە کە دیاری کردووە لە باشترین شارەکانی جیهانن بۆ بەکارهێنانی پاسکیل و هەروەها ئەوەی کە زۆر گرنگە پێش ئەوەی بچمە لای شارەکان پاسکیل سواری هەمیشە وا لە تۆ کا کە تەندروستیەکی باشت هەبێت بە پێی ئەو ڕێنمایانەی کە ئەو کەسانەی پسپۆڕن لە بواری خواردنە و ئەو کەسانەی پسپۆڕن لە بواری ڕاهێنانەکانی وەرزشە ئەو کەسانەشی کە لە بواری تەندروستی و کە پزیشکە بەڕێزەکانن گرنگی و تایبەتمەندیەکانی ئەخەنە ڕوو. من ئەچمە لای ئەو شارانەی کە کە زۆر گرنگن و زۆر گرنگیان بە پاسکیل سواری یاوە و بووەتە بەشێک لە کەلتووری شارەکەیان، شاری ئۆترخنێی سەر بە هۆڵندایە گەورەترین شوێنە بۆ وەستانی پاس گەورەترین شوێنی هەیە بۆ وەستانی پاسکیل کە ئەمەش وای کردووە خەڵکێکی زۆر بتوانن ڕۆژانە پاسکیل بەکار بێنن تاوەکو بە شێوەیەکی باش دوور کەوینەوە لەوەی کە ئۆتۆمبێل بەکار بێنین و ئەو ڕێژە دووکەڵ و پاشماوانە بکەینە ناو ژینگەوە کە ئەمە کاریگەری ئەبێ لەسەر ژینگە و لەسەر تەواوی تەندروستی هەموو مرۆڤەکان. بۆیە ئەم شوێنەی کە دیاری کردووە بۆی کە پاسکیلی تیا بێ کە شوێنی 12,500 پاسکیلی تیا بێتەوە. بێگومان ئەمە بۆ کارئاسانییە بۆ هەموو ئەو کەسانەی کە ڕۆژانە لە دام و دەزگاکانا کارەکەن یاخو ئەچنە شوێنە گشتییەکان یاخو ئەچن کارێکی پێویستیان هەیە بیکەن. ئەم شوێنانەی کە دیاری کردووە تۆ ئەتوانی بە ئاسانترین شێوە کاتت لێ نەڕوا ئەمە یەک وە بتوانی ئەو پاسکیلەی کە هاتە لە شوێنێکی باشا دای بنێی توشی ئەوە نەبی کە پاسکیلەکەت لێ بەرن و هەمیشەش ئەوانەی کە بەڕاستی لە وڵاتە لە وڵاتانی ئەوروپیەکان ئەوانەی کە پاسکیل بەکارێنن هەمووشیان شوێنێکی تایبەتیان هەیە و کلیل و قفڵێکی خۆشیان هەیە هەر لێن بۆی کە پاسکیلەکەیان نەبەن یاخو لە شوێنی خۆی بمێنێتەوە ئەو کاتانەی کە ئەڕۆن بە کارەکانیانەوە سەرقاڵ ئەبن. 70% دانیمارکیەکان خاوەنی پاسکیلن و لە هەمان کاتیشا ئێمە کە باسی هۆڵندامان کرد و باسی ئۆترخێنتیمان کرد کە شارێکە کە ڕێژەیەکی باش شوێنی وەستانی بۆ پاسکیل ئامادە کردووە، لە هەمان کاتدا ئەچینە دانیمارک لە کۆپنهانگ، Copenhagen، لە دانیمارک توانراوە 70% دانیمارکیەکان خاوەنی پاسکیل بن، ئەمەش بەشێوەیەک کارئاسانیان بۆ کراوە کە بتوانن هەم لە ڕێگا وەکو شەقامەکان خەتێکی تایبەتیان هەبێ کە بتوانن پاسکیلەکانیان لێوە ڕێ بکەن و بتوانن شوێنی وەستانیان هەبێ بە هەمان شێوە و بتوانن بە شێوەیەک ئەمان لە ڕووی ئابووری و داراییشەوە پارەیەکیان بۆ بگەڕێتەوە کە ڕۆژانە نەیەن بە سووتەمەنی بۆ ئوتومبێلەکانیان و کە ئەزانین چەنە کاریگەری خراپتری هەیە و یەکێکی تر لەو شارانەی کە زۆر گرنگی داوە بە پاسکیل سواری کە لە وڵاتی ئەڵمانیا لە زۆربەی بوارەکانا گرنگیە بواری پاسکیل سواریش گرنگی و تایبەتمەرگی خۆی هەیە شاری لایزنبێسگی سەر بە ئەڵمانیا زیاتر لە 400 کیلۆمەتر ڕێرەوی پاسکیلی هەیە کە هەمیشە ئێمە زۆر جار لە پڕۆگرامەکەی خۆمانا گفتوگۆمان لەسەرەوە کردووە، گرنگی پاسکیل سواری، گرنگی ئەوەی کە چۆن بتوانین شەقامەکانمان خەتێکی هەبێ بۆ ئەو کەسانەی کە پاسکیل بەکارێنن، بەڵام زۆر کات وتویانە گرفتەکەمان ئەوەیە لەوانەیە لەسەر شەقامەکان گرفتی ئەومان بۆ دروست بێ ئۆتۆمبێلەکان ڕێگەی تەواومان پێنێن کە بتوانین ڕێ بکەین یاخود زۆر جار کێشەمان بۆ دروست ئەبێ کە شوێنێک نیە ئێمە تیایا بۆستین چ کاتێک بڕۆین وەکو ترافیک light ەکان، بۆیە لە وڵاتی ئەڵمانیا. لە ڕووی traffic light ەوە، لە ڕووی ئەوەی کە خەتێکی باشیان بۆ دیاری کردوون، لە هەمان کاتیشا توانراوە بە شێوەیەکی باش کار لەسەر ئەوە بکرێ کە بتوانن ڕێڕەوێکی باشی پاسکیل هەبێ کە خەڵکەکە زیاتر گرنگی بە پاسکیل بات بۆ کار و پیشەی ڕۆژانەی خۆیان. و هەروەها یەکێک تر لە وڵاتانەی کە زۆر گرنگی بە پاسکیل سواری یاوە ئوسترالیایە کە میلبۆرنی کە یەکێکە لەو شارانەی کە لە ڕووی سەوزاییەوە شارێکی زۆر زۆر ژینگە پارێزە و هاوڕێی ژینگەن، لە هەمان کاتیشا هاتوون بەمەوە نەوەستاون، هاتوون کاریان لەسەر ئەوە کردووە کە چی هاوڕێی ژینگەیە؟ پاسکیل بەکارهێنان هاوڕێی ژینگەیە، لەبەرئەوەی کارئاسانی بۆ تۆ ئەکا، گواستنەوەی تۆیە بۆ شوێنی کارەکەت، دوورکەوتنەوەیە لە ئوتومبێل و ڕێژەی سووتانی ئەو دووکەڵ و پاشماوانەی کە بچێتە ئەوەی کە بە شێوەیەکی باش زیان بە لایەنی مرۆڤایەتی نەگەیەنێ. بەلجیکا یەکێک تر لەو وڵاتانەیە کە زۆر گرنگی بە پاسکیل سواری یاوە بۆ ئەوەی کە بتوانن لە زۆربەی شارەکانیا خەڵک بتوانێ بۆ کار و پیشەی ڕۆژانەی خۆی پاسکیل بەکار بێنێ هەرچەندە لە بەلجیکا بە پێی هەڵکەوتووی جوگرافی ناوچەکەی ناوچەکەی بەرز و نزمی زۆر زۆری تیایە لەوانەیە تۆزێک گرفت جیاوازتر لە وڵاتی ئەڵمانیا و هۆڵەندا و ئوسترالیا گرفت بۆ هاوڵاتیەکانی دروست کا لەبەرئەوەی ئەم بەرز و نزمیە بۆ پاسکیلسواری لەوانەیە کێشە بێ بەڵام لەسەر ئەمەشەوە نەوەستاوە کۆمەڵێ ڕێڕەوی کە کۆمەڵێ ڕێگای دروست کردووە کە ئەو کەسانە بۆی پاسکیل بەکار بێنن و ئەو گرفتە نەبێتە بەربەستێک کە ئەوان دوورکەونەوە لە پاسکیلسواری. شارێکی تر کە وڵاتی کەنەدا یەکێکە لە وڵاتە هەرە پێشکەوتووەکان و لە ڕیزبەندیەکانی پێشەوەیە لە هەموو بوارە جیاوازەکانا، بۆیە یەکێک لەو بابەتانەی کە زۆر گرنگی پێیاوە پاسکیل سواریە بەوەی کە بتوانن ڕۆژانە کارمەندەکانیان کەسەکانیان لە هەموو ڕۆکان و ئاسانکاریان بۆ کراوە ئەی لە ڕووی هاتوچۆ ئوتومبێل کەم بەکار بێنن گواستنەوەی گشتی کەم بەکار بێنن، پاسکیل بەکار بێنن، ئەمەش لەوانەیە لە زۆربەی کاتدا بە پێی ئەوەی کە خۆیان داتاکان ئەخەنە ڕوو ئەڵێ لێبوردن ئەوان لێبوردن هەیە لە دام و دەزگاکانە بۆ کەسانەی گەر چەند دەقەیەکیش لە کارەکەیان دواکەون بەڵام پاسکیلیان بەکار هێنابێ ئەمەش ڕێگایەکی ترە بۆی کە نەک ئێمە خۆمان بدزینەوە لە کات بەڵام ئەمە ڕێگایەکە بۆی کە بتوانین ئێمە هاوڕێی ژینگە بین و بە شێوەیەکی باش بتوانین پاسکیل بەکار بێنین لە ناو شارەکانا. یەکێک تر لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمەریکا کالیفۆرنیایە کە یەکێکە لە باشترین شارەکان کە لە ڕێڕەوی پاسکیلە و لە هەمان کاتدا بە تایبەتی سان فرانسیسکۆ کە بە هۆکاری ئەوەی ڕێڕەوی سەلامەتی لە خۆ ئەگرێت کە زۆر جار ئێمە ئەڵێین پاسکیل سواری ئەبێت جلوبەرگێکی تایبەتت لەبەرا بێ و هەروەها ئەو پێداویستیانەت پێ بێ کە بۆی کە لە کاتی نەخوازراوە یاخو ڕووداوێکە تۆ گرفتت بۆ دروست نەبێت لە ڕووی کڵاو و دەستکێش و جلوبەرگەکانیشت جلوبەرگێکی باش بێت ئەمان هەوڵیان ناوە ڕێگەکانیشیان ڕێگەیەک بێت کە بتوانن پارێزراو بێ بۆ کەسانەی کە پاسکیل بەکارێنن. ئەچینە یەکێی تر لەو وڵاتانەی کە زۆر گرنگی بە پاسکیل سواری یاوە وڵاتی فەڕەنسایە لە شاری سترانسبۆرگ لە فەڕەنسا کە بە پایتەختی پاسکیلسواری دادەنرێ، بە پێی خەمڵاندنەکان لە سەیا شانزەی کرێکاران بۆ هاتوچۆکردنی کارەکانیان پاسکیل بەکارئێنن، هەروەها نزیکەی 6000 پاسکیل لە وێستگەکانی خزمەتگوزاریدا بەردەستە بۆ چەندین جۆری جیاواز کە بتوانن ئێوە هاوڵاتیەکانی بەکاری بێنن. ئەم وێستگانە پاسکیلی تیا دانراوە، ئەگەر تۆ کارێکی بەپەلەت هەبوو نەوتوانی بچیتە شوێنەکە و و ئوتومبێل و یاخو کەرتی گشتی خەتەکانی کەرتی گشتی بۆ گواستنەوە لەو کاتەیا ئامادە نەبوو چونکە ئەوان هەمووی بە پێی کات کار ئەکەن لەوەی کە شۆمەندۆفێرەکان و هەروەها شتراسەبانەکان هەروەها پاسەکان هەروەها ئوتومبێلە تایبەتەکان ئەگەر ئەمانە بەردەست نەبوو لەو وێستگانە توانی پاسکیلێک ئیتر ئەمەش خۆیان ڕێوشوێنی تایبەتیان بۆ داناوە بە چ پێوەرێک تۆ ئەو پاسکیلە ئەتوانی ببەیت کاری خۆتی پێ ئەنجام بەیت و دوایی بیهێنیتەوە لە شوێنی خۆی دایبنێیت ئەمەش کارێکی تر کارئاسانیەکی ترە بۆ لایەنی مرۆڤایەتی. ئەگەر بێینە لای خۆمان، لە لای خۆشمان بە خۆشحاڵیەوە کە هەر لە پرۆگرامەکەی خۆمانەوە چەند کەسێکی زۆر زۆر بەتوانامان هەیە لە بواری شاخەوانیە یانی پاسکیل لە شاخەوانیەکانا بەکارئەهێنێ، چەندین کەسمان هەیە لە ناو یانەکانا گرنگی یاوە بە پاسکیل سواری و لە چەندین پاڵەوانێتیشا بەشداری کردوە ئیتر لە ناوخۆ بێ یاخو لە وڵاتە عەرەبیەکانا بێ و ئێمە چۆن ئەو خەڵکانەی کە ڕۆژانە ئەیانبینین بە پاسکیل لەسەر شەقامەکان ئەگەر من ئوتومبێلم پێ بوو با هاوکاری بکەم ئەمە بکەین بە کەلتور بۆی کە زۆرترین کەس پاسکیل بەکار بێنێ لەم ڕۆژانەشا چەند هاوڕێیەکمان وتیان وتیان بەم ڕێنمایانەی بەڕێوبەرایەتی هاتوچۆ کامێرە چاودێریەکان بەم point انە لەگەڵمانا بڕۆن. ئیتر پاسکیل لەوانەیە ڕێگەیەکی چارەسەری باش بێ بۆ ئەوەی کە بتوانین ئێمە کاری ڕۆژانەمانی پێ ئەنجام بەین. بێگومان کارێکی زۆر باشە، هەم ژینگەکەمان ئەپارێزین، هەم تەندروستی خۆمان ئەپارێزین، هەم قەرەباڵغی سەر شەقامەکان کەمەکەینەوە، هەم بە شێوازێ لە شێوازەکانیش ئەتوانین بیکەین بە کەلتورێک کە کەسەکەی بەرامبەر من چاو لە من بکا پاسکیل بەکار بێنێ.